پاز بخوا ئامارەکە جێگەی دڵخۆشیە و600 سەر قوربانیمان پێشکەشی غەزە کردووە. مەڵام ڕەنگە لەبەرەوەی ئەم پرۆژەیەکە نوێ بوو ئەمساڵ و ئەو باودۆخەی کە لە غەزەها تۆتە ئاراوە و ئەو کۆمەک و هاوکاریانەی با، هاوکاری خێوازانی خشویست لە ناو دەروی کوردستان لە ڕابردشا پێشکەشمانکردن خەڵکی کوردستان و خێرخوازانی بەڕێز ئاشنا بوون بە هەم چۆنەتی کاری رااببیا و هەم بە چۆنێتیناردنی هاوکاریەکان بۆ غەزە بەڵام لە مەسلەی قوربانی کردننا نختج جیاواز بوو بۆیە ئەمە دیارە ڕوونکردنەوە و تەفسییلێکی ئەوێ لەبەر ئەوەی هیچ ڕێکخراوێک نە ئێمە و نە هیچ ڕێکخراوێکی تر. س نەیتوانی لە ناو غەزە قوربانی بکات چونکە قوبانەکان لە ناو غەزە500 بۆ 4زار دلار وتە نزیکەی چل وەڕهچوە یەک قوربانی کە لە ناو غەزە ئەنجام بدرێت چونکە ئاژەڵی لێنیە بۆیە هەموو ئەو ڕێکاوانی تریش بەنامان بردەسەر بەر ئەوەی ڕێگایەکی بەدیل بدۆزینەوە قووربانەکان لە دەرەوەی غەزە ئەنجام بین دواتر داداخلی غەزەی بکەین بۆ ئەمەش دوو ڕێگاها بوو ڕێگایەکان بەو شێوازەی کە قوربانیەکە لە ڕۆژانی. گەپدراوی جەژنی قوربانە کە چوارڕۆژەکەە ڕۆژی یەکەم دەیددلحیجە و سێڕۆژەکەی ئەامەت تەشریق قوبانەکان سەر بڕی چونکە بۆ ئەوەی قوربانی کچونکە قوربانی کردنن عیباەتێکی تەوقتیە ئەبێ لەو کاتا سەری بڕی دواتر دوو ڕێگا بوو بەڕێگای تەجمیتکردن و یاتە بەڕێگای بەستوی گۆشتەکە ببسرێ و هەوڵ بەی بیگێنیتتە ناوگەزە یان بەڕێگای ئەوەی گۆشتەکە، بکرێت بە گۆشتی معلب و داخل کرێ بۆ ناوغەزە ئێمە ئەمەی ڕێگای دووەمان هەڵبژات بەڕسی لەبەر ئەوە تەغزینکردن و هەڵگرتنی ئاسانتراوە لە ڕوی تەندروستیەوە ئاسانتر مامەڵی لەگەڵە کرێوکاری لەگەڵ کرێ بۆیە ئێمە ڕێگەی ئوستراللی هشمان هەڵبژار چونکە لە ئوسترالیا بەڕاستی هەم نرخی ئاژڵەکان کەمترا و هەم ئەو کارگانەی کە کاری چە پارچەکردن و لە قوتونانی تێدادەکەن ئەتوانین بڵێن زۆر ڕقی و زۆر پێشکەوتووە ڕەنگە لە ئەوروپاش کارگەی لەو جۆرە نەبێ یان ئەگەر هەرجێ هەر لەو ئاسەداە، وەکوو ئەوەی کە بینەدان و بیسەانی بەڕێز بینیان لەو گرتە یددییانی کە لەوێ قووربانەکانمان ئەنجامدا بوو دیارە بۆ غەزا بەڕاستی ڕەنگە ئسا و پرسیارەێ بۆچی ئاماری غزە زۆر ترە. چونکە بەڕاستی غەزە لە بارودخێکی تایبەتایە توشی جیینۆساید و کوشتن و ئاوارەی و بررسێتی و ئاڵۆوقی ئابوووری بوون و گەلی کوردی ئێمەش بەڕاستی لە هەموو گەلەکانی تر زیاتر تالااوی ئەم ئازارەی یعنی لەم ئازار و ناڕاحیە باشتر تێگا چونگە خۆی چەشتوێتی بۆیە هەروها نرخی قوربانیەکانیش لەبەرەوەی لە ئوسترراالیا ئەنجامماندا نرخی قوبانەکانی و هەرزانتر بوو ینی بە نرخی قوربانیەکی کوردستان ئەتوانی دو قوربانی پێ بکردایە بۆ غەزە. هەموو ئەمهۆکارانە ب یکەوە. زاییدن ئەوەی کە قوربانی کردنن بۆ غەزا بەڕاستی پامێکی ئیمانە پەیامێکی ئینسانە هاوبشیکردە گەلێک ئاوارە بووە جینسایت کراوە ئابلوخی ئابوووری لەسرە و هەروەها ئەمە ڕدێکی جمیلە بۆ ئەو کارە خێرخوازیانەی، لەنەوە دکان و لە سەدەی ڕبرردوودا ڕێکخراگە ڕبیەی مرۆیی باوکاری خێرخوازانی دەرەوەی کوردستان ئەنجاممانەدا بۆ ناو کوردستان. ئێسا جارێکی تر ئەگەرچی ئەوەشمان ماوە بەڵام ئێسا بەخشیینی خێخوازانی کوردستان پێشکەش ئەکەین بە ئەو شوێنەی کە زەرورەتی هەیە، حاجی هێپی لەبەر ئەوە داواکاریەکەی جناب باسی غەزە بوو لەم خاڵای هەر باسی غەززاکەین و نرخی قوربانیکردنیش هەرزان بوو بە دو500هزار مەڕێکمان کرد بە قوربانی و ئێسا قوربانی کردنن تەواو بووە سوپاز بۆخوای گەورە ئێسا خەری سەگرەرمی کاری دوای ئەوین کەوردکردن و پوختەکردن و کاری لە قوتونانە کە انشڵال لە داهاتوە ئەوش بۆ بینەر و بیسەری بە ڕێز ئەگێزیینەوە.